گۆنادەکان یاخود گونەکان بریتییە لە ڕژێنی لە ئەندامی نێرینەی ئەندامی زاوزێی نێرینە یاخود بڵێین کۆندامی بەشێک لە کۆندامی زاوزێی نێرینە کە لەم لێرەوە تۆو دروست ئەکرێت و هەروەها هۆرمۆنە گرنگەکانیش دروست ئەکرێت هۆرمۆنە گرنگانی کە پەیوەندیان بە ڕەگەزەوە هەیە یاخود پەیوەندیان بە پێیان دەوترێت سێکسە هۆرمۆنەکان. دوو ئەندامی شێوە هێلکەیین و فرمانی سەرەکیان دروستکردنی هۆرمۆن لەگەڵ سپێرما و دوو خانەی زۆر زۆر سەرەکی لێرەیە کە بەرپرسن لە دروستکردنی هەم هۆرمۆنەکان و سپێرمەکانیش لایدیش سێڵەکان لەگەڵ سێرتۆلی سێڵەکان لایدیش سێڵەکان بە گشتی ئەمانە بەرپرسن لە دروستکردنی تێستۆستیرۆن سێرتۆلی سێڵەکانیش ئەمەش بەرپرسن لە دروستکردنی تۆو یاخود سپێرم بەڵام یەک دوو هۆرمۆنی دیکەش دروست دەکەن وەکو ئینهیبین وەکو ئینهیبینی ئەی و ئینهیبین ئەلفا ئینهیبین و بێتا ئینهیبین بەڵام بە ڕێژەیەکی زۆر کەم و ئەم هۆرمۆنەکانی ئینهیبین و ئەنتیمیولەریان لەگەڵ ئۆسترادایۆڵا یاخود بڵێن ئۆسترادایۆڵەوە بەشێکی ئۆسترۆجینە وەکومان پێشتر باسمان کردووە بەڵام لە نێرەشە بەشێکی کەمی دروستە بێت بە ڕێژەیەکی زۆر زۆر کەم ئەگەر زۆر بێتەوە کار لە ڕەگەزی ئەکات و کۆمەڵێ خاصیەتی مێینەی تیا دەرەکەوێت بەڵام ئینهیبین و ئەنتی میولەریان دوو هۆرمۆنن کە ئەم دوو هۆرمۆنە ئەرکی سەرەکیان لە کاتێکا دەست پێکا کۆرپەلە هێشتا کۆئەندامەکانی زاوزێی دروست نەبووە بە بارمەتی ئەم دوو هۆرمۆنە کۆئەندامی زاوزێی کۆرپەلە دەستەکا بە دروستبوون کە شێوەکەی یاخود کاتێک کە سۆماتیک سێڵەکاندا ئەگۆڕێن و دیفرێنشیشن ئەکەن ئەگۆڕێن بۆ ئەندامەکانی جەستە ئەگۆڕێن بۆ کۆئەندامی زاوزێ سەرەتا یعنی بۆ نمونە ئەم بەشە گۆڕێ بۆ کۆئەندامی زاوزێ هێشتا جیایی نەبۆتەوە کە ئایا ئەگۆڕێت بۆ هی نێرینایی مێینە کە ئەمەش لە ڕێگەی ئەو جین ئێکسپرێشنانەی کە لە کرۆمۆسۆم ئێکس و وای ئەوانەوە دروست ئەبێت و ئای نەبێت چۆن بڵێ بێتە هۆی ئەوەی کە هۆرمۆنەکان چ هۆرمۆنێک دەربدرێت ئەو هۆرمۆنە چ کارێ بکات بۆ نمونە وەکو لەو کاتەیە هۆرمۆنی ئەنتی میولەریان و ئینهیبین دەرەدرێت کە ئەمان زیاتر ئەو چۆن بڵێ ڕەگەزی نێرینە دیارەکەم بە تایبەت ئەنتی میولەریان کە هۆرمۆنێکە تایبەتە بە دیاریکردنی ڕەگەزی نێرینەکە دەربدرێت. تێستۆستیرۆن سەرەکیترین هۆرمۆنە کە لەلایەن گونەکانەوە دروست دەکرێت و بە هۆرمۆنی نێرینە ناسراوە واتە ئەم هۆرمۆنە لە ناو نێرینە چۆن بڵێ بە پێی هۆرمۆنی ڕەگەزی زاڵترین هۆرمۆنە لەلایەن لایدیش سێڵەکانەوە دروست دەکرێت وەکو باسمان کرد هۆرمۆنێکی ئەندرۆجینە ئەندرۆجین واتە چۆن بڵێ ئەم هۆرمۆنە یارمەتی ئەیات یاخود چۆن بڵێین ئەبێتە هۆی ئەوەی کە کارەکتەرەکانی تایبەتمەندیەکانی نێرینە دروست بێت ئەو تایبەتمەندانی کە نێرینە هەیەتی تیا دروست بێت چەند تایبەتمەندیەکە وەکو کۆندامەکانی زاوزێ یاخود بڵێین ڕیش و کۆمەڵێ شتی دیکە تووکی زۆر وەمانە ئەم هۆرمۆنە واکا دروست بێت بۆی ئەندرۆجینە ئەم هۆرمۆنە جگە لەوەی کە ئەو کارە گرنگەی هەیە لە نێرینە وەکو کاری گەشەکردن و وینکردن گەشەکردنی کۆئەندامەکانی زاوزێ و و یاخود بڵێین وەچە خستنەوە و کۆمەڵێ و فرمانی گرنگی دیکە لە بواری ڕیپرۆدەکشنە کۆمەڵە فرمانی دیکەشی هەیە بۆ نمونە یەکێ لە هەرە فرمانە گرنگەکانی ئەوەیە کە چۆن بڵێ لە شوریا ئەکاتەوە یاخود چۆن بڵێ خانەکانی ناو ئێسک زۆربەیان بە زۆری و خانان کە خڕۆکە سوورەکان دروستەکەن بۆ ئەوەی خڕۆکەی سووری خوێن دروستکات چۆن بڵێ وەکو بینێکی ئاگادارکەرەوە ئیشەکات تایم چست و چالاکێکاتەوە ئەو بەشێک کە خڕۆکە سوورەکان دروستەکاتەوە هین بێت واروە پاڵپشتیەکی زۆر زۆر گەورەیە لە دروستکردن و لە دروستکردن و پتەوبوونی ماسولکەکانە ئاخۆ چۆن بڵێن ماسولکە خانەکانمان بە دایمی گەشە بکات بەهێز بێت بە تایبەتی ئەمە لە کاتی باڵغ بوونا زۆر ڕوا چونکە لەو کاتای تێستۆستیرۆن لە نێرینەیە ئەگاتە لوتکە ئەویش بە بۆنەی ئەو فرمانە گرنگانەی کە هەیەتی وەکو وتمان وەکو دەرکەوتنی نیشانەکانی نێرینەی یاخود ئێسک ئێسک پتەو کات و لە ماسولکە پتەو بکات ئیتر ئەو شتانەی کە لە کاتی باڵغبوون هەموو ئەو هۆکارەی لە کەسێکی نۆرماڵ لە باڵغبوون ڕووەیات تێستۆستیرۆن لەگەڵ گرۆس هۆرمۆنیشا دەورە بینێت لەو کاتەیە بەڵام تێستۆستیرۆن بە ڕێژەیەکی زۆر دەورە بینێت لە وینەیە. لە پرۆسەی باڵغ بوون و لە پرۆسەی گەشەکردنی لەو کاتەشا هەم گەشەکردنی ئەندامەکانی نێرینە. بۆ هەروەها یەکێکی تر لە خاڵە گرنگەکانی ئەوەیە لە چۆن بڵێ لە نێرینەیە بە ڕێژەی کەمیش لە مینەیە بینەی هەیە لیبیدۆ زیاد دەکات یاخود چۆن بڵێ حەزی لیبیدۆ حەزی لیبیدۆیانی حەزی جووت بوون حەزی جووت بوون زیاد دەکات لە هەردوو ڕەگەزە بەڵام بە تایبەتی بە ڕێژەیەکی زۆر زۆر لە نێرینەیە ئەگەر زۆر بێم هۆڕمۆنە هەمومان ئەزانین ئەو کەسانی کە بۆ نمونە وەرزشەوانن یاخود پەینی بەرزکردنەوە قورسارین کۆمەڵێ دەرمان وەرەگرن کۆمەڵێ ستیرۆیدۆمانە وەرەگرن کە تێستۆسیرۆنێکی زۆر زۆری تێدایە هەندێکیان کە ئەبێتە هۆی بەهێزبوونی ماسولکەیان و کۆمەڵێ نیشانەی دیکە دەرەکەوێت لێیانە ئەگەر ئەم هۆڕمۆنە ڕێژەکەی لە کاتی نازۆر بێت بۆ نمونە لە پێش باڵغ بوو نازۆر بێت ئەوە بێتەوەی ئەوەی کە کەسەکە زوو باڵغ بێت یعنی بۆ نەگەر کەسێکی یاسایی لە تەمەنی 14 ساڵیە یاخود سیان ساڵ 4 ساڵە باڵغ بێت ئەم لە تەمەنی یانزە یاخود دە ساڵیە باڵغ بێت لە ئافرەتیشا ئەگەر ئەم هۆڕمۆنە گەر زیاد بێت ئەم هۆڕمۆنە ئەبێتە هۆی دەرکەوتنی کۆمەڵە نیشانەی پیاوانە وەکو دەرکەوتنی توک ڕووتانەوەی بەشی پێشەوەی سەر قژ ینی دەنگیان گڕە بێت کۆمەڵی نیشانی دیکە کە لە پیاوە زیاتر باون لە ئافرەتیشا دەرەکەوێت گەورەی عەزەڵات و شتیان گەورە ئەبێت وەروە ئەم هۆڕمۆنە ئەگەر ئاوا بەیان چۆن بڵێ بەردەوام ئەم ڕێژەی زۆر بێت لە ئافرەتە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم ئافرەتە نەتوانێت ئیتر بەچە بخاتەوە تووشی infertility بێت یاخود چۆن بڵین هێلکەدان و منداڵ هێلکەدان و کۆندامی زاوزێ ئەم ئافرەتە تووشی ناڕێکیە بێت ناتوانێت ڕیشەکانی خۆی بە ئاسایی بکات ئەگەر ڕێژەکەی کەم بێت لە نێرینەیە بە عادەتەن ئەم هۆرمۆنە بەپێی لە دوای سی ساڵی سی بۆ 35 ساڵیەوە لە نێرینەیە کەمەکان هۆرمۆن ڕێژەکەی ڕێژەکەی کەمەکات لە تەمەنی چۆن بڵێ بەپێی کەسەکان و بەپێی ناوچەکەشە گۆڕێ بەپێی باردۆخەکەشە گۆڕێت و باردۆخی کەسەکەی تایە بۆ نمونە لە هەیە لە دوای 50 ساڵیەوە ئەم هۆرمۆنە زۆر زۆر کەمەکە لە لەشە هەیە لە دوای 60 ساڵیەوە ئەم هۆرمۆنە کەمەکە لە لەشە هەیە تا 70 ساڵیش ئەم هۆرمۆنە بەشی ئەوەی تایە چۆن بڵێ ئەم کەسە چالاک بێت و ئیشی خۆی بکات ئەم هۆرمۆنە بەڵام بەعام لەگەڵ تەمەنە لە دوای باڵغبوونەوە یان چۆن بڵێین لە دوای سی ساڵیەوە نەک باڵغبوونەوە لە دوای باڵغبوونە تا تەمەنی ساڵیم هۆرمۆن چۆن لە هەرزەکاریم هۆرمۆنە زۆرە بەڵام تر دوای و تەمەنەوە ئەم هۆرمۆنە کەم ئەکات بەڵام ئەگەر ئەگەر ئەم هۆرمۆنە لە کۆرپەلەیە کەم بێت کاتێ لە سکی دایکیەتی ئەوە بێتە هۆی کە ئەندامەکانی نێرینە گەشە نەکات چونکە ئەم هۆرمۆنە ناڵین بەرپرسی دروستبوونی ئەندامەکانی نێرینەیە بەڵکو بەرپرسی گەشەکردنیانە ئەم چۆن بڵێ هانی گەشەکردنیانەیە ئەگەر لە کۆرپەلەیە ئەم هۆرمۆنە کەم بێت ئەوە وا ئەکات سێکس ئۆرگانەکانی کۆرپەلە گەشە نەکات ئەو ئۆرگانە نێرینەکان و ئەگەر پێش باڵغبوون ئەم هۆرمۆنە کەم بێت ئەوە کاتەوە ئەبێتەوە ئەوەی کە باڵغبوون یا ڕوو نەیات یاخود زۆر درەنگ ڕووبات لەوانەیە دوای بخات تا تەمەنی هەژدە 20 ساڵی باڵغ بوونی ئەم کەسە اینجا بە کەسێکی بە شێوەیەکی نۆرماڵ باڵغ بێت ئەو کاتە بە نۆرماڵیش باڵغ نابێت بەڵام تر تۆ بڵێ کەسەکە توانای پێ بڵێ باڵغ بوو ئەگەر لە کەسێکی پێگەشتووە ڕووبات ئەم هۆرمۆنە وەکو وتمان ئەم هۆرمۆنە فرمە بەپێی فرمانە گرنگەکانی کە لە ماسولکەشا دەوری بینێت واکات کەسەکە زۆر زۆر لاواز دەرکەوێت و چۆن بڵێ لای خۆمان ئەڵێین نەفرێکە بینی ئەمە ئێسکی پانە و قسە زۆر باوە لای خوان کەسە ئێسکی پانە کەسە ئێسکی باریکە بزەبت وایە ئەمەش پەیوەندی بەوە هەیە پەیوەندیەکی زۆری زۆر باشی بە ئەو هۆرمۆنی تێستۆستیرۆنەوە هەیە کە هانی گەشەیە یات لە کاتی باڵغ بوون وینە بە تایبەتی کە بێتەوەی پتەوبوونی ئێسک و وەروها گەشەی ماسولکەکان ئەو کاتە گەرم کات ئەم هۆرمۆنە زۆر زۆر کەم بێت و کاتە کەسەکە ئێسکی باریکە بێت و ماسولکەکانیشی لاوازە بن وەروها بێتە هۆی ئەوەی کە چۆن بڵێ زۆر کەسە بینین ڕیشیان گەشە ناکات ڕیشیان بە شێوەیەکی تەواو گەشە ناکات یعنی چۆن بڵێ secondary sexual characteristics ەکان یان چۆن بڵێ تایبەتمەندیە دووەمیەکانی لە دوای لە دوای کۆئەندامی نێرینەوە تایبەتمەندیە دووەمیەکان بریتین لە ڕیش و گڕبوونی دەنگ و ئەمانە کە پێیان وتە تایبەتمەندیە دووەمیەکانی نێرینە ئەمانە کەمەکات یاخود هەر ڕوونایەت. ئۆڤاریەکان یاخود هێلکەدان کە ئەمەش ئەندامی زاوزێی مێینەیە کە بەرپرسە لە دروستبوونی هێلکە هێلکە کە ئیتر ئەم لەگەڵ لەگەڵ تۆوە دەگرێت و ئێمبریۆ و دوای فیتەس ومانە دروستە بێت و کۆرپەلە دروستە بێت و هەروەها جگە لەوەی کە هێلکە دروستەکات کۆمەڵێکی زۆر هۆڕمۆنیش کەش دەرەیات وەکو هۆڕمۆنەکانی وەکو هۆڕمۆنە ئۆسترۆیجینیەکان کە دانە دانە باسێکم لە سێ هۆڕمۆنی سەرەکی پێکێت پرۆجیسترۆن لەگەڵ ڕیلاکسین کارسێکیان هۆڕمۆنی مێینەن وکوتمان نێرینەش هەندێکیان دروستەکە بە ڕێژێکی زۆر کەم بەڵام ئەمانە هۆڕمۆنانە تایبەتن بە مێینە ئەگەر ئەم هۆڕمۆنانە بەو ڕێژە سەرەکی کە لە مێینەیە هەیە ڕێژێکی یان چۆن بڵێ ڕێژەکەی لە سیڕەمی مێینەیە زۆر زۆرە وەک ئەوەی لە سیڕەمی پیاوە هەیە. ئۆسترۆجین یا ئیسترۆجین سێکسە هۆڕمۆنی ئافرەتە کە لە پیاویشا بە ڕێژەی کەم دروستە وەکو باسمان کرد کە بەرپرسە لە گەشەکردنی ئۆرگانی یاخود بڵێین ئەندامی زاوزێی مێینە و هەروەها دەرکەوتنی نیشانەکانی مێینە لە کەسێکە. سێ جۆر ئۆسترۆجینمان هەیە ئۆستریۆن ئۆستریۆل لەگەڵ ئۆسترادایۆل ئۆسترادایۆل کە ئیتر چۆن بڵێ بەهێزترین و کاریگەرترین جۆری یەک جۆرە لەو جۆرانەی کە ئۆسترۆجین بۆ یەگۆڕێت بەپێی فرمانە گرنگەکانی و بەپێی ئەو کاریگەری کە لە لەشی کەسەکە هەیە یان چۆن بڵێ لە کەشی مرۆڤایەتی بەهێزیەکەی دیاریکراوە کە ئۆسترادایۆل بەهێزترینیانە. ئۆسترۆن بەشێکی ئۆسترۆجینە لە مێینەیا دروستەکرێت لە هێلکەدانی مێینەیا دروستەکرێت ڕژێنەکانی هێلکەدان دروستەکەن نەک هەر هێلکەدان بەڵکو لە دوو شوێنی دیکەش دروستەکرێت و لە چەند شوێنێکی دیکەی بەش چەند بەشێکی دیکە لەشیش دروستەکرێت بەڵام 50% ئەم هۆرمۆنە لە ئافرەتە لە هێلکەدانە لە هێلکەدانەوە دروستە بێت لە کۆئەندامی زازەی مێینەوە دروست دەبێت. adipose tissue ەکانیش لەگەڵ adrenal gland دا لە مێینە ئەم دوانەش 50 ئەم هۆرمۆنە دروست دەکەن. ئەم هۆرمۆنە لاوازترین جۆری ئۆسترۆجینە لە لەشە واتە لەو سێ جۆرە ئۆسترۆجین ئەم هۆرمۆنیان بە پێشە بە پێکاتە کیمیاییەکەی و فرمانەکانیشی لاوازترین جۆرێتی چونکە کاڵێ پێکاتە کیمیاکەی پەیوەندی بەو بەندە کیمیاییەوەیە کە لە بینی مۆلیکولەکانی ئەم هۆرمۆنەیە هەیە بۆیڵی لاوازترە وەکو بەشەکانی ئۆسترۆجین ئەم هۆرمۆنەش دەورە بینێت لە گەشەکردنی کۆئەندامی زاوزێی مێینە و هەروەها ماسولکە و ئێسکی مێینە وەکو وەکو چۆن تێستۆسترۆن لە نێرینە ئەو ئیشانە ئەکات ئەمانیش هەرسێ هۆرمۆنەکە ئیسترۆجین بەیەکەوە ئەو ئیشانە ئەکەن بەهێزی ماسولکەی مێینە یاخود کۆئەندامی زاوزێی مێینە گەشەکردنی کۆئەندامی زاوزێی مێینە یاخود گەشەکردنی چۆن بڵێ سنگ و مەمک و ئەوانەش دەورە بینێت ئەم هۆرمۆنە بەڵام بە شێوەیەکی کەم ئۆسترۆن بە شێوەیەکی زیاتر ئۆسترادایڵ و ئۆسترۆل دەورەبینن ئەگەر ئەم هۆرمۆنە زۆر زۆر بێت لە لەشدا ئەگەر لە سیرەمی نەخۆشێک ئەم هۆرمۆنە زۆر زۆر بێت ئەمە نیشانەیە بۆ ئەوەی کە ئەم کەسە یاخود breast cancer یا سەرەتانی مەمکی هەیە و لە پیاویشا ئەگەر زۆر بێت ئەم هۆرمۆنە وتمان ئەم هۆرمۆنانە لە پیاویشا هەن بەڵام ڕێژێکی زۆر کەم بەڵام ئەگەر زۆر بێت ئەم هۆرمۆنە نیشانەی بۆ یەکەم کە کەسە کێشە لە گونەکانی پیاوە چونکە هۆرمۆن لەم لەم هۆرمۆنە زۆر زۆر دروست دەکات و یاخود لە پرۆستات پرۆس کێشەی پرۆستاتی هەیە ئەم کەسە لەو ژنانەی عادەتەن لەو لەو ئافرەتانەی کە چۆن بڵێ نەخۆشی قەڵەویان هەیە ئەم هۆرمۆنە هەر زۆرە بەرزە ئەم هۆرمۆنە ئەمە ناکرێتە هۆی ئەوەی کە بڵێم کەسە سەرەتانی هەیە breast cancer ی هەیە یاخود نەخۆشی دیکەی هەیە لەم هۆرمۆنەیە بەڵکو وەک وتمان چۆن بڵێ adipose tissue ەکانی کە خانە چوریەکانی ئەم هۆرمۆنە دروستەکەن adipose tissue کە خانەی چورین کەم کەسە چوری زۆرە ئەم هۆرمۆنە زۆر دروستەکات. ئەگەر ئەم هۆرمۆنە کەم بێت لە لەشە یاخود کە ئەڵێن کەم بێت لەشە ڕێژەکەی زۆر زۆر کەم بێت بەڵام درەم هۆرمۆنانە زیاد و کەمەکەن بەڵام ئەگەر ڕێژەکەی بۆ ماوەیەکی درێژ زۆر زۆر کەم بێت ئەبێتە هۆی ئۆستۆپۆرۆسیس کە نەخۆشی ئێسکە واکات ئێسکەکانی درێژ چۆن بڵێی خانەکانی ئێسک لاوازە بن و چۆن بڵێی ئێسک لاوازە بێت کە خانەکانی ئێسک لاواز بوون ئێسکیش بە دڵنیاوە لاوازە بێت و هەروەها ئەم کەسە زیاتر هەست بە ماندوویی ئەکات و دایم ئازاری هەیە لە ئێسکەکانیا وەکو چۆن تێستۆستیرۆن بۆ لیبیدۆی پیاو یاخود بڵێ حەزی جووتبوونی پیاو زۆر زۆر زەرور بوو ئێسترۆجینی زەرورە کەمی ئەم هۆرمۆنەش واکات لە خەلەل لە ڕێژە ئۆسترۆجینا دروست بێت بەعام کە واکات کە حەزی سێکسی کەسەکە کەم بێتەوە ئافرەتەکە و وەروها تووشی خەمۆکی ئەبێت کەسەکە پەیوەندی ئەم هۆرمۆنانە نەم بەو بارودۆخە سایکۆلۆژی وەکو خەمۆکی ئەو شتانەوە پەیوەندیەکە چۆن بڵێ وەکو وتمان ئەمانە ستیرۆید هۆرمۆن ستیرۆید هۆرمۆنەکانش هۆرمۆنێکی زۆر خۆشەویستن لە لەشا زۆربەی زۆری ستیرۆید هۆرمۆنەکان نەقسی ستیرۆید هۆرمۆنەکان depression یاخود چۆن بڵێ خەمۆکی و شتانە دروستەکەن ئۆیسترایۆڵ یەکێکی ترە لە جۆرەکانی ئۆیسترۆجین کە لە ئافرەتا دروستە بێت بە ڕێژەیەکی زۆر زۆر لە پێشەکە بە ڕێژەی کەم ئەم ئۆسترایۆڵ لە سێ بەشی لە چەند بەشێکی لەشەوە دروستە بێت یەکەم یەکەمیان ئەوەیە کە لە ئۆڤاری دایکەکەەوە دروستە بێت ئەم هۆرمۆنە هۆرمۆنی دووگیانی بە تایبەتی یەکەمیانەوەیەک لە ئۆڤاری دایکەوە هێلکەدانی دایکەوە دروستە بێت لە دوو شوێنی کەشەوە یەک کە پەیوەندیان بە کۆرپەلەوە هەیە لێرە دوای دروستبوونی وێڵاشەوە لە وێڵاشەوە لە خانەکانی دیواری وێڵاشەوە ئەم هۆرمۆنە دروستە بێت و هەروەها لە adrenal gland ی کۆرپەلەشەوە هۆرمۆن دروست دەبێت لە کاتێکا کە adrenal gland چۆن بڵێ گورچیلەکان و gland ەکانی یان ڕژێنەکانی adrenal دروستە بن لە کۆرپەلەیە ئەوانیش دەستەکەن بە دروستکردنی ئەم هۆرمۆنە بە ڕێژەیەکی زۆر کەم بەڵام وەکو ڕێژێنێکە لە هێلکەدانی ئافرەتەکە دروستە بێت عادەتەن بە شێوەیەکی ئاسایم هۆرمۆنە لە کەسی نۆرماڵ ئافرەتی نۆرماڵە ڕێژەکەی زۆر کەمە بەڵام لە کاتی دووگیانیە ئەم هۆرمۆنە ڕێژەکەی زۆر زۆر زیاد دەکات بۆیە ئەم هۆرمۆنە هۆرمۆنی دووگیانیە یەکێک لە فرمانە سەرەکیە هەرە سەرەکانی ئەم هۆرمۆنە ئەوەیە کە مناڵدانی دایکەکە ئامادە ئەکات بۆ دووگیان بوون لە دوای دروستبوونی ئیمبریۆوە ئەتر کە ئیمبرۆ دروستە بێت ئەم هۆرمۆنە ئەبێت ئەوەی کە مناڵدان ئامادەکات بۆ دووگیان بوون وەکو گەشەکردنی مناڵدان لەگەڵ گەشەکردنی کۆرپەلەیە و هەروەها وا بکات دیوارەکانی مناڵدان هەستیارتر بن بۆ هۆرمۆنانەی کە لەشی ئافرەتەکە دروستیەکات بۆ لە کاتی دووگیانە جگە لە ئۆسترایل خۆی کۆمەڵی هۆرمۆنی دیکە دروستەکات وەکو ڕێلاکسین و وەکو ئۆسترۆجی پرۆجیسترۆن و هەروە ئۆسترۆجینەکانی دیکەش واکات کە دیواری مناڵدان هەستیارتر بێ بۆ ئەوانە یەک لە هەرە خاڵە گرنگەکان ئەوەیە کە ئەم هۆرمۆنە لە کاتێکا کە کۆرپەلە لە سکی دایکایە بەکارهێنرێت ڕێژەی ئەم هۆرمۆنە بەکارهێنرێت بۆ ئەوەی بزانین کە تەندروستی کۆرپەلە چۆنە ئەمەش لەو ڕێگەیەوە نابێت کە sample لە دایکەوە وەربگریت بەڵکو بێ sample لە کۆرپەلەوە یاخود لە وێڵاشەوە وەربگریت لەم کاتەیە کە بەپێی دیاریکردنی ڕێژەی بەرز و نزمی هۆرمۆنەکە دیاریەکرێ کە کۆرپەلە وەزعی چۆنە و لە چ حاڵەتێکایە و تەندروستی چۆنە یەکێک لە هەرە نەخۆشیینەکان باوەکان کە تایە ئەم هۆرمۆنە زۆر زۆر کەمە زۆر زۆر ئەوەیە کە ئەو کۆرپەلەیە یاخود ئەو مناڵی لەسکی دایکایە داونی سایندرۆمی هەیە لە کاتی داونی سایندرۆمە ئەم هۆرمۆنە زۆر زۆر کەمە زۆر زۆر کەمە ئەم هۆرمۆنە وەکو وتمان عادەتەن لە پێش لە دایک بوون و بۆینەوانە زیادە بێت و ڕێژەکەی زۆر زۆرە بێت بەڵام هەنێ جار بیستمانەکە منداڵێ لە شەش مانگی لە دایکە بێت مناڵێ بە کەمتر لە شەش مانگیش لە دایکە بێت ئەم بەپێی ڕێژە ئەم هۆرمۆنە بەڵام جارە هی دایکەکە دیاری ئەەکەی کە ئایا ئێستا وەختی مناڵ بوونە یان نە کاتێک ئافرەتێک ئازارێکی زۆر زۆری هەیە ئازارێکی زۆر زۆری هەیە لە کاتی لە دوای هەفتەی پێنجەم بۆ شەشەمەوە دروستە بێت مانگی پێنجەم نەک هەفتە مانگی پێنجەم بۆ شەشەمەوە دروستە بێت ئەو کاتەیە تێستی ڕێژەی هۆرمۆنەکە گرێ لە لەشی ئافرەتەکە ئەگەر گەشتوێ بۆ ڕێژەیەی کە لەدایکبوون ڕووبات ئەو کاتە پێتە هۆی کە لەدایکبوونی پێشوەختە ڕووبات. ئەگەر ڕێژەکەی زۆر زۆر کەم بێ وەکو وتمان بۆ داونی سایندرۆم واتە indicator ێکی نە باشە بۆی کە چۆن بڵێ indicator ێکی باشە بۆی کە دیاریکە ئەم منداڵ کۆرپەلەکە داونی سایندرۆمی هەیە یان کێشەی دیکەی هەیە. عادەتەن یەک شت هەبووە لەم هۆرمۆنەیە ئەو ئافرەتانی کە دووگیانن بە زۆری زۆربەی زۆری ئەو ئافرەتانیان ڕوویاوە کە ڕۆمانتی ئەو ئافرەتانی کە ئەو تو ئیمن دیزیزیانەیە واتە لەو نەخۆشیانەی کە بەرگری لەشی ئافرەتەکە یاخود بەرگری لەشی کەسەکە خۆی پەلاماری خانەکانی خۆیدا کە پێوترێ ئەو ئۆتۆئیمین دیزیز خانەکانی خۆی ناناسێتەوە پەلاماریانەیەت کە یەکێک لە نەخۆشیانە نەخۆشی ڕۆماتیزمە لەو ئافرەت لە ئافرەتی دووگیانە لە کاتێکا ڕێژەی ئەم هۆرمۆنە زۆر زۆر بەرز بووە ئازاریان نەماوە و نەخۆشەکەش زۆر کەمی کردووە بۆیە چۆن بڵێ زاناکان لەو باوەڕیان و یاخود دکتۆرەکان لەو باوەڕیان کە ئەم هۆرمۆنە کاریگە ڕۆڵێکی زۆر گرنگە بینێت لە چارەسەرکردنی ڕۆماتیزمە. ئۆسترادایۆل یەکێکی دیکەیە لە سێ جۆرەکەی ئۆسترۆجین کە ئەمەیان بەهێزترین جۆریەتی لە ڕووی پێکهاتەی کیمیاییەکەیەوە و هەروەها زۆرترینیشە لە ڕێژەیە واتە لەو سێ جۆرەی کە لە ئۆسترۆجین لە لەشی ئافرەتێکا هەیە ئۆسترادایۆل بە شێوەی ئۆسترادایۆل زۆرترینە ئۆسترۆجینەکە وەک لە دوو شێوەکەی کە ئیشی سەرەکی ئەم هۆرمۆنە ئەوەیە کە کۆئەندامی کارەکاتە سەر لە کاتێکە کە پێش باڵغ بوون بڵێین یاخود نەک پێش باڵغ بوونیش هەر لە کاتی کۆرپەلەیشا بەڵام زۆرترینی یان چۆن بڵێ زیاتری فرمانەکەوێ پێش باڵغ بوونە کەوا کات کۆئەندامی زاوزێی مێینە پارێزراو بێت وەروها بەردەوام گەشە بکات بەردەوام گەشە بکات کە مەمان زانی پێش باڵغ بوون ئافرەت ناتوانێت هێلکە دروست کا بەڵام لە دوای ئەوە ئیتر دەسەکا بە دروستکردنی هێلکە بە پێی بە یارمەتی ئەم هۆرمۆنە و ئەم هۆرمۆنە لە کاتی سوڕی مانگانەی ئافرەتێکی ئاساییە کە دووگیانیش نییە لەو کاتای ئەگاتە لوتکە کە ئیتر هێلکە دروستە بێت واتە بە زیادبوونی ئەم هۆرمۆنە هێلکە دروستە بێت و دوای ئەوەش ئەم هۆرمۆنە لە کاتێکا کە هێلکە دروستە بێت و ئەپیتێنرێت لەلایەن تۆوە ئەم هۆرمۆنە هانی دیواری منداڵدانەیات کە ئەستور بێت بۆ ئەوەی چۆن بڵێ ئامادەی کا بۆ دووگیانی ئافرەتەکە ئامادەکا بۆ دووگیانی هەر لە پێش باڵبوونەوە کوتمان کە هانی گەشەی کۆندامی زاوزێیات ئەبێتە هۆی گەشەکردن و گەورەبوونی سنگی ئافرەتەکەش هەر لە لە پیاویشا نەجارەوە ڕۆیات بەڵام زیاتر لە ئافرەتە بێتەوەی گەشەکردن گەورەبوونی سنگی ئافرەتەکە واروە لەگەڵ لەگەڵ گرۆس هۆرمۆنیشە ڕۆڵێکی گرنگە بینن لە گەشەی جەستەی ئافرەتەکەیە وەکو ئێسک و ماسولکەکانی ئافرەتەکە بۆیە دایمە زانین دایم ئەو بە بۆنەی ئەو جیاوازیەوەیە کە لێرە ئۆسترۆجین دەورە بینێت لەو ئیشە و لە پیاوە تێستۆسترۆن دەورە بینێت لەو ئیشە هەستەکەی کە گەشەی ئافرەت چۆن بڵێ هەم گەشەی ماسولکەمینیشی کەمترە چونکە ئەم هۆرمۆنە زیاتر ئەوەنەی ئەوەنەی ماسولکە گەشە چەندێ بکە پانی گەشەی ماسولکەیە ئەوەنەش چەوری دروست دەکات بۆیە دایم ئەڵێ لەشی ئافرەت شل و چۆن بڵێ لە چاو لەشی پیاوە پتەو نییە پتەو بەخۆ نییە لەشی ئافرەت شلترە نەرم نەرم و شلترە ئەوش بە بۆنەیەوەی ئەم هۆرمۆنەیە کە ئەم هۆرمۆنەیە کە هانی گەشەیە نەک تێستۆستیرۆن ئەگەر ئەم هۆرمۆنە زۆر بێ لە لەشە لە لەشی ئافرەتێکی یاسایە کە ئەم هۆرمۆنە زۆر زۆرە ئەبێتە هۆی ئەوەی کە هەم سوڕی مانگانەی ئافرەتەکە تێک بچێت و هەروە ئازارێکی باشیە بێت ئازارێکی زۆری بێت لە کاتی سوڕی مانگانەیە و کات چۆن بڵێ حەزی ئافرەتەکە بۆ بۆ جووتبوون کەمەکاتەوە و دایم خەمۆکی و ئەو شتانەشی لەگەڵایە وەکو وتمان ئەمیش وەکو ئۆسترۆنەکان یاخود وەکو هۆرمۆنە ستیرۆیدەکانی دیکە پەیوەندی بەو شتانەوە هەیە بەڵام ئەگەر لە پیاوە زیاد بێت لە ئافرەتە عادەتەن ڕێژەی ئەم هۆرمۆنە زیادە بەڵام ئەویش بەپێی کات و وینەکەی ئەگۆڕێت ئەو لایە ئافرەتەکە لە چ باردۆخەکایە لە دووگیانیایە لە سوڕی مانگانایە ئاساییە بۆیە ئەگەر کە ئەڵێن ئەگەر زۆر بێت زۆربوونێکی بەردەوام نەکەوەی کە کاتی بێت ئەبێتە هۆی ئەو خاڵانی کە باسمان کرد بەڵام ئەگەر لە پیاوە ڕێژەکەی زۆر بێت ئەبێتە هۆی ئەوەی چۆن بڵێ پیاوەکە کۆمەڵێ تایبەتمەندی مێینەی بۆ دروستە بێت بۆ نەمانەزانین لە ڕەفتارە بۆی دروستە بێت لە تایب لە شێوەی مۆرفۆلۆجی کەسەکەیە بۆی دروستە بێت بۆ نمونە گەشەی سنگ و ئەمانەی نەک ئەوەی بڵێن گەشەی ماسولکەکانی سنگ بەڵکو چۆن بڵێ گەشەی چەوریە یعنی سنگی کەسەک پیاوەکە لە سنگی پیاوێکی ئاسایی نۆرماڵ ناچێت زیاتر مەیلی هەیە بەوەی کە لە سنگی ئافرەتێ بچێت لە هەر بۆیەشە بۆچی زۆرە چونکە ئەم هۆرمۆن و گوتمانە بێتە ئەگەر زۆر زۆر بێت ئەبێتە هۆی زۆربوونی چەوری زۆر چەوری زۆر زۆر دروستە بێت بۆیە ئەو کەسانەی کە زۆر قەڵەون عادەتەن ئەو کەسانە هۆرمۆنە لەشیانە نییە بڵێ بۆ دروستبوونی هۆرمۆنەوە دروستە بێت بەڵکو یەعنی سنگی ئەو کەسەی کە بەبۆنەی هۆرمۆنەوە زۆرە بێت تقریبا هەر لەوە ئەچێت کە ببوونی کەسێک بۆ بۆنی قەڵەوی زۆر بێت بەڵام قەڵەویەکە وەیە هەموو لەشتە بەڵام ئەم زیاتر سنگتانی سنگی کەسەکە زیاتر گەشەی کردووە وەک لە بەشەکانی دیکەی جەستەی بۆیە لە قەڵەویەکی ئاسایی بۆ شێوەی لە قەڵەوێکی ئاسایی جودا بێتەوە و ئەتوانی دیاریکە ئەم کەسە قەڵەوێکی ئاسایە بۆ نێم هۆرمۆنەوەی کەمی هۆرمۆنەکە ئەگەر لە ئافرەتان هۆرمۆنە کەم بکات وەکو چۆن زیادبوونی هۆرمۆنە بێتە هۆی ناڕێکی لە دروستکردنی سوڕی مانگانەیە هەروەها کەمی هۆرمۆنەکەش بێتە هۆی ناڕێکی لە سوڕی مانگانەیە زۆر جارم هۆرمۆنە ناڕێکەکەی چۆنە ئەو هەفتەیەی کە لە دوای فڕێدانی لە دوای دروستبوونی هێلکە و فڕێدانیەوە دروستە بێت درێژە کێشێت لەوانەیە بڕوا بۆ 9 ڕۆژ دە ڕۆژ یاخود لە جیاتیەوەی کە سوڕی مانگانە 28 ڕۆژە چوار هەفتەیە لەوانەیە بێ بە 9 ڕۆژ نەکەوەی کە 21 ڕۆژ جاری ئافرەتەکە بکەوێتە ئەو سوڕی هەفتانەکەیەوە 15 ڕۆژ 15 ڕۆژ جارێ تێ بکەوێت یاخود جاری وایە سوڕەکەی ئەوەنە دوا ئەکەوێت چل ڕۆژ ئافرەتەکە نەکەوتۆتە سوڕی مانگانەوە کامەش پەیوەندی بە زۆر زۆری بە کەمی زۆر جار پەیوەندی بە کەمی ئەم هۆرمۆنەوە هەیە وەروها ئەبێتەوە ئەوەی کە ئافرەتەکە ئێسکی لاواز بێت ئێسک و بەستەرەکانی لاوازن یعنی بە تایبەتی کارتی لەیجەکانی چۆکم بڵێم کڕکڕاگەکانی لاواز نییە ئافرەتە چونکە ئەم هۆڕمۆنە دەورێکی باڵای هەیە لە گەشەکردنی ئێسک و وینی ئافرەتەکە وەروەها نەمانی ئەم هۆڕمۆنە خۆی عادەتەن لە ئەو ئافرەتانەی ئەو ئافرەتانەی کە لە مینۆپاوزەیان لە سوڕی نائومێدیان ئەم هۆڕمۆنە دروست ناکەن تەواو چونکە تر هێلکەدان ئەوەستێت لە دروستکردنی ئەم هۆڕمۆنە ئەو کاتە زۆربەی زۆری ئەم هۆڕمۆنە دروستە بێت لە لەشا بڵێ ئافرەتەکان هۆڕمۆن دروست ناکە بەڵام لە شوێنی دیکەی لەشەوە دروست بێت وەکو ئەرتناڵ گلاندەکان و ئەدیپۆس تیشوەکان و ئەمانە لەو شوێنانەوە دروست دەبێت بەڵام ئەو فرمانانەی کە لە پەیوەندی بە ئۆڤاریەوە ئیتر نایکات چۆن بڵێ ئیتر ناتوانێت مناڵی هەبووبێت بەڵام کە لەو کاتەشا کەمە بێت لە کاتی سوڕی نائومێدیا کۆمەڵێ نیشانە هەن کە لە هەموو ئافرەتەکان ڕۆیات لەو کاتەیە ئەویشەوەیە دایم بەشەوە عراقەکەنەوە یاخود چۆن بڵێ ئارەقکردنەوەیەکی نائاسایی ینی پەیوەندی بە بەرزبوونەوەی پلەی گەرماوە نیە یاخود بە شوێنێکە گەرم بێتایە بەڵکو لەگەڵ ئارەق بوونەکەیە چۆن پێڵێن hot flash ینی لە ناو هەست بەو گەرمیەکەی لە ناوی لەشە هەست بە گەرمیەکی زۆر زۆرەکاتەوە هەر ئەمەشم ناو لەش بنەیە کابێتەوەی کە ئەم هۆرمۆنە دەورێکی باڵای هەیە لە بە تەڕی هێشتنەوەی کۆئەندامی زاوزێی مێینەیە بۆیە لەو ئافرەتانەی کە چنە ناو سوڕی و ناومێدیەوە دایم کۆئەندامی زاوزێیان وشکە ینی چۆن بڵێ نەگونجاوە بۆ ئەوەی کە کرداری پیتاندن تیایا ڕووبات نەگونجاوە بۆ ئەوەی کە هێلکە تیا دروست بێت و گەشە بکات. پڕۆجیسترۆنێکی دیکە لەو هۆرمۆنانەی کە لەلایەن کۆئەندامی زاوزێی مێینەوە دروست دەبێت هێلکەدانەوە. ئەم هۆرمۆنە بە تایبەتی لەلایەن تەنی زەردەوە دروست دەبێت corpus luteum ەوە لە هێلکەدانە، وەروەها بە ڕێژەیەکی زۆر کەمیش لەلایەن هێلکەدان خۆیەوە خانەکانی هێلکەدان خۆیەوە دروست دەبێت و لەلایەن adrenal gland ی کۆرپەلەوە ڕژێنی adrenal ی کۆرپەلەوە لەگەڵ کاتێکە کۆرپەلە بێگومان کاتێکە گورچیلەی دروست بووە adrenal ڕژێنەکانی دروست بووە و لەگەڵ لە وێڵاشیش بە درێژایی دووگیانی لە وێڵاشیشەوە دروست دەبێت. ئیشی سەرەکی ئەم هۆرمۆنە یاخود بڵێین زیادبوونی هینی ئەم هۆرمۆنە لە کاتێکە چۆن بڵێ دەست لەش دەست بە دروستکردنی ئەم هۆرمۆنە کات و زیاد دەبێت لەو کاتایە کە هێلکە دروست بووە کە هێلکە دروست بووە واتە ئیسترۆجین زۆر پێشتر کە دروست بووین بۆ جارێت پرۆجسترۆن ڕێژەکە کەمە کاتێک ڕێژەوە ئیسترۆجین زۆر بووە بەڵام کە هێلکە دروست دەبێت ڕێژەی پرۆجسترۆنیش دروست زۆرە بێت زۆرە بێت هەتاوەکو ئەو 24 کاتژمێرەی کە بۆ هێلکە دروست دانراوە کە بپیتێنرێت ئەگەر هێلکە نەپیتێنرا هەموومان ئەزانین کە دوو هێلکەدان دوو مادە دروستەکە یەکەمیان هێلکە و تریان تەنی زەردە corpus luteum کەم لە corpus luteum ئەو پرۆجسترۆنە دروست دەکات. ئەگەر هێلکە نەپیتێنراوە هێلکە شێ بێتەوە corpus luteum ی شێ بێتەوە ئەو کاتە پرۆجسترۆنیش ڕێژەکەی دابەزێت و کەمەکات و ئاسای بێتە. بەڵام ئەگەر هێلکە پیتێنرا واتە پیتاندن ڕوویدا ئەو کاتە فرمانەکانی ئەم هۆرمۆنە دەست پێ ئەکات کە هۆرمۆنێکی زۆر گرنگە. یەکێک لە هەر بەرەگمانە گرنگەکانی ئەوەیە کە ئەو مولولە خوێنانەی کە بە دەوری چۆن بڵێ بەشی ناوەوەی منداڵدانەوەن بە دیواری منداڵدانەوەن کە پێی ئەوترێ ئیندۆمێتریۆم وا ئەکات ئەم مولولە خوێنانە گەشە بکەن، هانی گەشەکردنی ئەم مولولە خوێنانە ئەیات، وەروەها وا ئەکات ئەم ئەو خانانەی ئیندۆمێتریەم چۆن بڵێ ئەو هۆرمۆنانە دروست بکات، کۆمەڵی هۆرمۆن و ئینزایمن کە لە ڕێگەیەوە خۆراک بۆ کۆرپەلە دابینەکەن، بۆ ئیمبریۆ دابینەکەن بە درێژایی دووگیانی. پارێزگاری لە دیواری ناوەوەی کە ئیندۆمێتریۆمە، دیواری ناوەوەی uterus مناڵدان نەکات یا پارێزگاری وەتە خانەکانی uterus ئەپارێزێت لە لەناوچوون. لە کاتی حاڵەتی دووگیانیە پێشەوەی کە وێڵاش دروست بێت زیادبوونی ئەم هۆرمۆنە زۆر زۆر گرنگە، چونکە ئەم هۆر زیادبوونی ئەم هۆرمۆنە هانی ئەو پەیوەندی ئەیات لە ناوە خانەکانی لەشی دایکەکە و کۆرپەلەیە کە وێڵاش دروست بێت، پلاسێنتا دروست بێت کە لە کاتی دووگیانە خۆراک و شتی پیا دەگوازرێتەوە. و هەروەها ڕۆڵێکی زۆر زۆری گرنگیش هەیە لە گەشەکردنی کۆرپەلەیە بە درێژایی ئەو ماوەی کە کۆرپەلە لە سکی دایکیەتی. ئەم هۆرمۆنە ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە دروستکرد لە دروستبوونی بەشەکانی لەشی کۆرپەلە، لە گەشەسەندنی بەشەکانی لەشی کۆرپەلە لە لەشی دایکە لە ناو سکی دایکەکەیە. وەهانی گەشەی مەمکی دایکەکە دەدات، وەکو بمانەزانین لە کاتی دووگیانیا سنگی دایکەکە زیاتر گەورە بێت، گەمیش لە ڕێگەی ئەم هۆرمۆنەوەیە. بەڵام کە هانی گەشەی لێرە فرمانێکی عەکسی ئۆسترۆجینە کە زۆر زۆر گرنگە لەم کاتەیە. ئۆسترۆجین ئەبێتە هۆی ئەوەی کە ئەبێتە هۆی ئەوەی کە mammary gland ەکان شیر دروستکەن و چۆن بڵێ ماسولکەکانی مەمک کرژ و خاو ببنەوە بۆ ئەوەی کە ئاسان مناڵەکە شیرخوا. بەڵام پرۆجیسترۆن بەعکسەوە کە لە کاتی دووگیانیە و ئەکات دایکەکە نەتوانێت شیر بات، واتە فرمانی lactation ڕوونەیات کە لەو ڕێگەیەوە شیر دروست دەبێت، واکە پرۆسی lactation ڕوونەیات هەتاوەکو دوای دووگیانی. لە کاتی لەدایک بوونا لابووە وەکو ئۆسترۆجینەکان ئەم هۆرمۆنەش دەورێکی زۆر زۆر گرنگی هەیە، بەڵام دەوری گرنگی ئەم هۆرمۆنە ئەوە نییە وەکو ئۆسترۆجین چۆن بڵێ مناڵدانی دایک فراوان گەشە پێ بکات و فراوان بکات بۆ لەدایک بوون، بەڵکو و ئەکات pelvic wall کە ئەو ماسولکانەیە کە پاڵ بە مناڵەکەوە نێن و یاخود چۆن بڵێ لە کاتی لایبوونە تەواو بەشی ناوەوەی ناوەوەی دیواری مناڵدانە دیواری pelvic wall ناکەوێتە مناڵدانە بڵێین ئەکەوێتە خواریەوە کاتی لەدایک بوونەکە مناڵ کۆرپەلە پیا تێپەڕە بێت واکە ئەستور بێت بۆ ئەوەی بەرگەی ئەو هێزە بگرێت کە پاڵ بە کۆرپەلەوە ئەنێت لەدایک بێت و بێتە دەرەوە. ببورن واتە وەکو وتمان ئەم هۆرمۆنەش وەکو ئیسترۆجین ڕۆڵی کاریگەری و گرنگی لە کاتی دووگیانیەوە ڕوات واتە لە سوڕی مانگانە و ئەکایلکە پیتێنرا ئەم هۆرمۆنە ڕۆڵەکانی دەست پێکات لە ئامادەکاری واتە دوای هەموو ڕۆڵەکەی کورتکەینەوە لەوەیە کە ئامادەکاری ئەکات کۆرپەلە ئەکات بۆ لەدایک بوون بەو تەریقانەی یاخود بەو ڕێگانەی کە باسمان کرد بەو فرمانانەی کە هەیەتی و کە کارەکا سەر دیواری منداڵدان و pelvic wall ئەوانە کۆرپەلە ئامادە دەکات بۆ لەدایک بوون هەروەکو ئیسترۆجین ئەگەر ئەم هۆڕمۆنە زۆر بێ لە لەشا ئەوە ئەبێتە هۆی ئەوەی کە هۆرمۆنی ئیسترۆجین کەم بکات لە لەشا زیادبوونی ئەم هۆرمۆنە بێتە هۆی ئەوەی هۆرمۆنی ئیسترۆجین کەم بکات لە لەشا چونکە هەردووکیان لە یەک شوێنەوە چۆن بڵێیت لە ئۆڤاریەکانەوە دروستە بن لە هێلکەدانەوە دروستە بن و نەبن ئەگەر ئەم هۆرمۆنە زۆر زۆر بێرە لەشا ئەوە کەواتە ئۆڤاریەکان ئەگەر لە ئافرەتەکە نۆرماڵ بێت و دووگیان نەبێت چونکە کاتە corpus luteum دروست نەبووە و این نەبووە ئەم هۆرمۆنە دروست کات ئەو کاتە بێتەوەی کە ئافرەتەکە بە ڕێژەیەکی بەرچاو لەش کێشی لەشی دابەزێت و یەکێک لە باشەکانی هۆرمۆن ئەوەیە کە وەکو ئیسترۆجین ئەگەر ڕێژەکەی زۆر بێ نابێتەوەی قەڵەوێکی زۆر چونکە چەورێکی زۆر دروست ناکات بۆ نمونە ئۆسترۆجین کە کارەکاتە سەر دروستبوون یاخود گەشە سەندنی سنگی ئافرەت زیاتر لە ڕێگەی دروستکردنی چەوریەوەیە وەکو وتمان بۆیە لەشی ئافرەت نەرم و شلترە وەکو لە لەشی پیاو بەڵام پرۆجیسترۆن واکات کە لەشی ئافرەتەکە شانەکانی یاخود ماسولکەکانی گەشە بکات لە جیاتەوە چۆرێکی زۆر گەشە بکات نەبوونی زۆری ئەم نەبوونی زۆری ئەم هۆرمۆنە وتمان پەیوەندێکی هاودژی هەیە لەگەڵ کەمبوونی ئیسترۆجین ئەویش ئەوەیە کە کە ڕێژەی ئەم هۆرمۆنانە زۆر بێت feedback ەکانی ئەو feedback ەی کە ئەگەڕێتەوە بۆ وەستاندنی follicle stimulating هۆرمۆنەکان کە ئایا feedback ەکەی گەڕێتەوە کە ئایا وەستان یان زیاد دەردانی ئەم هۆرمۆنە بوەستێنێ یان کەمی کات feedback ێکە یان چۆن بڵێ بۆ هەردوو هۆرمۆنەکە زۆر جار بۆ هەردوو هۆرمۆنەکە یەک feedback ە گەڕێتەوە چونکە هەردوو هۆرمۆنەکە لە زۆربەی زۆری حاڵەتەکانە هاوتەری بەڕۆن لە تەنها یەک دوو کات یەک یەک دوو کاتانە بێت کە ئەوانیش یەکەمیان لە کاتی ناوەڕاستەکانی دووگیانی هەیە کە لە ناوەڕاستەکانی دووگیانی هەیە کە پەیوەندی هەیە بە گەشەسەندن و وینی سنگی ئافرەتەکەوە نەک لە کاتی ئەوەی نۆرماڵیا بێت و لە کاتی ئێنیشە لە کاتی سوڕی مانگانەشە کەم هۆرمۆنە دەورێکی گرنگە بینێت لەوەی کە بەردەوامی بدا بە ژیانی هێلکە لە ڕێگەیەوەی کە لە ڕێگەی هۆرمۆنەوە خەهانی خانەکانی لەشت دێت کە خۆراک بە کۆرپەلە بن لەم کاتەیە هۆرمۆنەکان چۆن بڵێ بەرز و نزمەکەن ینی ئەگەر هەردووکیان بەیەکەوە زیاد بکەن هەردووکیان بەیەکەوە زیاد بکەن کارگیز ئەمە زۆر خەتەرە ڕووبات و هەرگیزیش ڕوو زۆر زۆر بەدەگمەن ڕووەیە لە لەشە ئانی کە هەردووکیان بەیەکەوە level ەکەیان چۆن بڵێ زۆر زیاد بکات نەکەو level ە نۆرماڵەکەیان بێت level ەکەیان زۆر بەیەکەوە زیاد کات ئەو کاتە زۆر زاربێت هۆی لەبارچوونی کۆرپەلە زۆر زاربێت هۆی لەبارچوونی کۆرپەلە چونکە زۆربەی زۆری فرمانەکانیان وەکو یەکە ئەو کاتە لە شوێنێکە ینی کە دووشت فرمانێ بکەن شتەکە زۆرە بێت ینی بەرهەمەکەیان زۆرە بێت ئەو بەرهەمی و ئیشەی کە ئیکەن زۆرە بێت ئەو کاتە ئەبێت ئەوەی miscarriage و این هەروەکو چۆن کەمی زۆر زۆر کەمی پرۆجسترۆنیش هەرە بێتە هۆی لەبارچوونی کۆرپەلە بەڵام ئەمەیان هۆکارەکەی شتێکی دیکەیە ئەویان هۆکارەکەی شتێکی دیکەیە بۆ نمونە ئەگەر ئەم هۆرمۆنە زۆر زۆر کەم بێ لە لەشە لە لەشی ئافرەتەکە ئەو کاتە خۆراکی تەواو بۆ کۆرپەلە ناڕوە وێڵاش لەوانەیە دروست نەبێت لە بینی دایکەکە و کۆرپەلەیە لەوانەیە لە لە حاڵ ئەگەر وێڵ حاڵەکاتێکە وێڵاشیش دروست بێت ئەوەنە بەهێز نەبێت لە بنێوانی کۆرپەلۆنەکە ئۆکسجینی تەواو و هەروەها خۆراکی تەواویش لە دایکەکەەوە بگوازرێتەوە بۆ کۆرپەلە لەم کات شارە بێتەوەی لەبارچوون بەڵام لێرە لە ماوەی دووگیانی زۆر زۆرە ئەگەوێتەوە هۆی ئەوەی ئەبێت ئەکەوێتە سەر ئەوەی کە ئەم هۆرمۆنە لە چکا لە چ کاتێکە ئەم هۆرمۆنە وا زۆرە بێت و کە زۆریش بوو نەک ماوەیەکی کەم بێت بۆ نمونە ڕۆژێک یا دوو ڕۆژ بۆ نمونە ئەگەر کە زۆر بێت ماوەی مانگێک ئەگەر لە سەرتاکانی دووگیانیا بێت بێگومانە بێت هۆی لەبارچوون بەڵام ئەگەر لە کۆتایەکانی دووگیانیا بێت بۆ نمونە لە مانگی پێنجەمەوە دەست بکات بە زیادبوون ئەم هۆرمۆنە ئەو کاتە لەوانەیە لە کاتی زیادبوونی هۆرمۆنە بە هەفتەیەک بۆ نۆ ڕۆژ بێتەوە یەکە کۆرپەلە تەواوی تر نەتوانێت لە سکی دایکا بمێنێتەوە کاتە بێتەوەی کە کۆرپەلە پێش لە لەدایک بوون لەدایک بێت لە کاتی نەبوونی ئەم هۆرمۆنە یاخود کەمی ئەم هۆرمۆنەیە وەروەها لە کاتی سوڕی مانگانەیە ئەگەر ئەم هۆرمۆنە زۆر زۆر کەم بێت زۆر زۆر کەم بێت ئەبێتە هۆی ئەوەی خوێنبەربوونێکی چۆن بڵێی زۆر بەهێز لە ئافرەتەکەیا ڕووبات بۆ چونکە ئەو کاتێک کە تەنێ زەرد corpus luteum دروستە بێت هێلکەش کە ئەڵێن بۆ ماوەی 24 کاتژمێر لە هینا ئەمێنێتەوە لە هێلکەدانە ئەمێنێتەوە بۆی پیتێنرێت ئەو ماوە ناتوانێت بمێنێتەوە بە بۆنەی نەبوونی ئەم هۆرمۆنەوە و چونکە corpus luteum تەنی زەرد بریتە لەو وینەی کە خۆراکەیە بە هێلکە هێلکە لە ڕێگەی خۆراکوشی دەسەکەوێت ئەو کاتە هەردووکیان بە ماوەیەکی کەم شیە بنەوە کەو کاتە خوێنبەربوونێکی زۆر لە ئافرەتەکەیە. ڕیلاکسین یەکێکی دیکەی لەو هۆرمۆنانەی کە لە ئافرەتان و هەم لە پیاویشا دەرەدرێت بەڵام لە ئافرەتانە بە ڕێژەیەکی زۆرتر و بەتایبەتتریش لەو ئافرەتانەی لە کاتی دووگیانیان ڕیلاکسین لەلایەن سێ بەشی لەشەوە دروستە بێت کە هەرسێ بەشەکە پەیوەندی بە دوای دووگیانی وایە ئەنی ئەگەر هێلکە پیتاندن ڕوونەدات نەک دووگیانی بڵێن پیتاندنەوە هەیە ئەگەر هێلکە پیتاندن ڕوونەیات ئەو کاتە ئەم سێ بەشەش دروست نابن بۆی ڕیلاکسین دروستکەن عادەتەن ڕیلاکسینیش چۆن بڵێ بە شێوەیەکی یاسایی لە ئینسانی نۆرماڵیش هەیە وەکو بڵێن چۆن بڵێ لە پێشە بەڵام بە ڕێژێکی زۆر زۆر کەم لە ئافرەتیشە ئۆڤاریەکان یان دیواری مناڵدان لەو کاتی ئافرەتە بە ڕێژێکی زۆر زۆر کەم دروستەکەن کە فرمانەکەشی ئەوەنەی لە فرمانی دەرەکی خۆی بینێتەوە لە فرمانی لەو فرمانانە خۆی نابینێتەوە کە پەیوەندی بە کۆئەندامی سازیەوە هەیە ئەو سێ بەشە سەرەکی کە لە کاتی دووگیانیا کۆ ڕیلاکسین دروستەکەن corpus luteum پلاسێنتا لەگەڵ دیوارەکانی uterus مناڵدان واتە تەنی زەرد وێڵاش دیوارەکانی مناڵدان ڕۆڵێکی زۆر گرنگە بینی ڕیلاکسین لە ئامادەکردنی ئافرەتێک بۆ بۆ بۆی مناڵی هەبێت و نەکەوە بۆی مناڵی بۆ پارێزگاریش لە ڕاگرتنی مناڵەکە بکات یەکێک لە ڕۆڵە گرنگەکانی ڕێلاکسین ئەوەیە کە هەر ناوەکەی بە خۆیەتی کە ڕیلاکس کە لێرە بەعکسی پرۆجیسترۆنە پرۆجیسترۆن کە بێتە هۆی کرژبوونی دیوارەکانی دیوارەکە دیواری مناڵدان و جاری وایە گەر ڕێژەکەی زۆر بێتە بێتەوەی مناڵبوون ڕیلاکسین لێرەیە فرمانەکەی پێچوانی پرۆجیسترۆنە ئەبێتەوەی ڕیلاکسدان پشودان یاخود خاو بوونەوەی دیوارەکانی دیواری مناڵبوون دیواری مناڵبوون نە ئەبێت زۆر زۆر خاو بێت و نە ئەبێت کرژیش بێت چونکە ئەبێتە هۆی ناڕەکی لە کۆرپەلە و لە کاتی لەدایکبوونی کۆرپەلەیە بۆیە ئەم دوو هۆرمۆن ڕیلاکسین پرۆجسترۆن ئەم فرمانە ڕێکەخەن کە دژی یەکن فرمانەکان لێرەیە بە گشتی ئەمەوێ ئەوە بڵێم بە گشتی ئەو هۆڕمۆنانەی کە لە کاتی لەدایکبوونی مناڵ لەدایکبوونی کۆرپەلە و پیتاندن و هەر لە پیتاندنەوە تاوەکو لەدایکبوونیەوە کۆرپەلە کو پرۆسەیەکی ئەمەنە ئاڵۆزە ئەمەنە هۆرمۆن دەورە بینێتە هێشتا ڕوون نییە کە هۆرمۆنێک نەکەوەی بڵێن کە هۆرمۆنێک بە دەقیقی ئەم ئەمە فرمانەکەیەتی هێشتا ڕوون نییە بڵێ ئەم هۆرمۆنە بە دەقیقی ئەمە فرمانەکەیەتی یان ئەو هۆرمۆنی دیکە بە دەقیقی ئەوە فرمانەکەیەتی نا هەمویان بەیەکەوە فرمانەکانەکەن هەمویان بەیەکەوە نەقس لە یەکێکیانەکەم و زۆری لە یەکیانە پرۆسەکە تێکەیات لە نۆرماڵێتی دەریەکات پرۆسەکە. بۆ ڕیلاکسین یەکێکە لەو هۆرمۆنانە، واتە ئەو هۆرمۆنانەی کە پەیوەندیان بە reproduction system ەوە هەیە ئەبێ بارودۆخی ئەو کەسە لە بەرچاو بگرێت. بۆ نمونە ڕیلاکسین، ئەگەر بڵێین ڕیلاکسین زۆری ڕیلاکسین یا کەمی ڕیلاکسین کێشەیە لە چیا دروستەکات و ئەبێتەوە چی، ئەبێ بزانین حاڵەتی ئافرەتەکە لە چ مانگەکە یان لە چ کاتێکایە. لە فرمانەکانی دیکەی ڕیلاکسین ئەوەیە کە pelvic wall و ئەکا pelvic wall ی شین بێتەوە، ڕیلاکس بێتەوە، خاو بێتەوە، کە مەش لە کاتی لەدایک بوونە چۆن بڵێ یارمەتی هاتن دەرەوەی کۆرپەکە کە pelvic wall ە دەرەچەی مناڵدان کە ئەکشێت وی نەبێت یارمەتی هاتنە دەرەوەی ئاسانی مناڵەکە ئەکات. و جگە لەوەش نەک هەر دەرەچەی ناڵوانە، ڕیلاکسین فرمانێکی دیکەی زۆر گرنگی هەیە بە درێژایی کاتی دووگیانی کە ئەویش یارمەتی یاخود بڵێن هانی سیستەمی دڵ و گورچیلەکان هەیە بۆ ئەوەی ئۆکسجینی زیاتر دروستکەن، بۆ ئەوەی خۆراکەما خوێنەکە خۆراکە چۆن بڵێ بۆ نمونە ئەو خوێی کە لە خوێنی ئافرەتێکی دووگیانە هەیە جیاوازترە لەو خوێی کە لە ئافرەتێکی نۆرماڵە هەیە. بۆ ئێمە یارمەتی گورچیلەکانەکە کە لە هەڵمژینی خوێیەکان nutrition ەکانی کە وەکو وەکو جاران کەڕ نۆرماڵ نەبێ بەڵکو کەمتر هەڵمژێ بۆ ئەوەی بەشی ئەوەش هەبێ بۆ کۆرپەلە بگوێزرێتەوە، یارمەتی وات ئۆکسجینی تواوەی زۆرتر بۆ کۆرپەلە بگوێزرێتەوە، واتە خوێن ئۆکسجینی زیاتری تیابێت بۆی کۆرپەلە هەم کۆرپەلەش ئۆکسجینی پێ بگەێت لە ڕێگەی وێڵاشەوە. لە فرمانێکی دیکە ڕیلاکسین کە ئەمە زۆر جار وەکو وتم لە ئەو کەسانەیە کە هەر نەک لەو کەسانە لە کاتێکی ئافرەتێکی دووگیانیشە هەیە، بەڵام لەو کەسانی کە دووگیان نین ئەو ئافرەتانی کە دووگیان نین ئیشی سەرەکی ئەم هۆرمۆنە لێرەدا ئەمەیە ئەستوربوونی شانەکان، یعنی چۆن بڵێ fibrosis ی شانەکان، شانەکانی لەشمان کە هەوەکەن بۆ نمونە تووشی نەخۆشیە بنەوە یاخۆ تووشی بریناریە بنەوە، هەوکردن ڕۆیات، fibrosis ڕۆیات، ئەم ڕیلاکسینە ئەبێتە هۆی ئەوەی ئەو fibrosis ە بوەستێنێت یاخود کەمی کاتەوە، ڕێگری لێکە لە دروستکردنی ئەو fibrosis ە. لە پیاوانی شام هۆرمۆنە وتمان هەیە بە شێوەی کەم لەلایەن prostate gland ەوە دروستەکرێت وی نەبێت بورن کە prostate gland ڕژێنێکی ئەوەنە زۆر گەورە نییە، یانی چۆن بڵێ زۆر بەهنێت لەو هۆرمۆنانە دروستەکە کە لە لە ئیسترۆجینی تیا دروستە بێت، ڕیلاکسین ئەم تۆ لەو هۆرمۆنانە دروستەکانی چۆن بڵێ کە هۆرمۆنی سەرەکی ڕەگەزی نێر نین دی مێن، بەڵام بە ڕێژێکی زۆر زۆر کەم دروستەکە، ڕژێنێکی ئەوە چالاک نییە، بەڵام ئەم بڵێن ئەم هۆرمۆنانەی کە لە ئافرەتایە و لە پیاوە هیچ هینێکی نیە فرمانێکی نییە، ئەمە هەڵەیە. ئەو ئەو هۆرمۆنانەش لە ئاب لە پیاویشە فرمانی گرنگ بەوێکن. بۆ نمونە ڕیلاکسین، ڕیلاکسین ڕۆڵی هەیە لە جوڵەکردنی تۆوە، یعنی بەبێ ڕیلاکسین جوڵەکردنی تۆ ئاسان نابێت. بۆیە یەک لەو کە پیاوانی کە بەتەمەنن کە گەنە تەمەنێکی تەمەنیان هەڵەچێت و لە سەر و پەنجا ئەمانەوە کە زۆربەی زۆریان تووشی prostate gland یان چۆن بڵێ بهینە بنەوە پرۆستا cancer بنەوە یاخود سەرەتانی سەرەتانی پرۆستاتە بنەوە و نەخۆشەکانی پرۆستاتیان تیا دەرەکەوێت. عادەتەن جوڵەی تۆ و وەچە خستنەوە شان لاویانە لاوازە بێت، کە ئەمەش ئەم هۆرمۆنانە لە پاڵ ئەوەی تێستۆسترۆنەوە کەمە بێتەوە، ئەم هۆرمۆنانەی دیکەش نەبوونیان ئەبێتە هۆی ئەوەی کە ئەم کاسە ئەتر تەواو نەتوانێت وەچە بخاتەوە و هینی بێت. کەمی زۆری هۆرمۆنەکان وەکو وتمان زۆری ئەم هۆرمۆنانە یاخود کەمیان ئەبێت ئەبێ وابەستێکی بەو بارودۆخی کە کەسەکەی تایە. گەر تۆ لە ئافرەتێکی دووگیانە بڵێ ئەگەر ئەم هۆرمۆنە زۆر بێ لە ئافرەتی دووگیانە وا ئەڕوایات نازام چی، ئەوە ئەوکو بڵێن ناچێتە هینەوە، یعنی چۆن بڵێیت ناتوانانی یەک بەڕوونی بڵیت ئەم هۆرمۆنە لە کاتی سوڕ دووگیانەوەکە، نەخێر بڵێ لە سەرەتاکەیا وایە لە کۆتایەکەیا وایە. ئەگەر بەو شێوەی بێت بۆ نمونە ئەگەر ئەم هۆرمۆنە لە سەرەتاکانی دووگیانیا زۆر ئەم هۆرمۆنە ڕێگریەکە لەوەی کە کۆرپەلە زوو لەدایک بێت، واتە پێش وادەی لەدایک بوون بێت. بۆ نمونە ئەگەر لە پێنج مانگی لە یانی چۆن بڵێم هۆرمۆنە کە لە دوو مانگی و سێ مانگیەوە ئەم فرمانەی هەیە نایڵێت مناڵدان خاوەکاتەوە بۆی کۆرپەلە دەرنەکاتە دەرەوە بەڵام بەڵام ئەگەر لە سەرو شەش مانگیەوە و یاخود زیاتر ئەم هۆڕمۆنە زۆر بێت ئەوە ئەبێتە هۆی کۆرپەلە زوو لەدایک بێت یانی چۆن بڵێ سەرکی لێرە یا لێرە هەڵێمە چیانی پێشتر ڕێگریەکە بەڵام دواترە بێ زۆر بێت یەکێک لە فرمانەکانی ئەوەیە مناڵدانی دایکەکە خاوەکاتەوە نایەڵێ کۆرپەلە زوو لەدایک بێت بەڵام فرمانی دیکەیە کە pelvic wall و ئەمانە خاوەکاتەوە کە ئەمەش یارمەتی یاخود fetal membrane ئەو پەردەی کە دەوری کۆرپەلەی یاوە کە لە کاتی دووگیانیان پەردەی ئەدڕێت ئەم پەردەی ئەدڕێت و چۆن بڵێ ئافرەتەکە ئەو ئاوی ناو زکە ناو زکی نەبێتەوە ئەو fluid ێکە لە ناوی نایەتی ئەڕژێنت نەبێت لە ئەنجامی ئەوەیە ڕیلاکسین ئەوەنە زۆرە بێت ئەم پەردەیە ئەدڕێت ئەها یعنی چۆن بڵێ لێرەیە ئەڵێ بەو شوێنەی کە ڕیلاکسین کارەکاتە سەری بەو کاتەشی کە ئافرەتەکەی تایە ئەتوانی بڕیار بی ئەم هۆڕمۆنە ئیشەکەی چییە کارەکە سەر دیواری مناڵدان نایڵێ ئافرەتەکە مناڵەکەی زووی بێت ئەمە لە کاتێکی سەرەتاکانی دووگیانە بەڵام لە کۆتایەکانی دووگیانە کارەکاتە سەر fetal membrane و ئەمانە کابێتە هۆی دڕانی ئەوان یعنی ئەوەنە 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 نەبن ئەوەنە ئەکشێن ئەوەنە یان چۆن بڵێ خاوە بنەوەی نەبن تاوەکو تر تەواوینیان نامێنێت ئەبدڕێن ئەتر ئەمەش بێتە هۆی ئەوەی کە چۆن بڵێ بێتە هۆی حاڵەتی ئەوەی ببورن کۆرپەلە زوو لەدایک بێت ئەگەر جگە لە ئەو ما ئەو فرمانانی کە باسمان کرد ئەگەر ئەم هۆڕمۆنە زۆر بێتوانی بە شێوەیەکی نۆرماڵی زۆر زۆر نیە لە شاو حاڵتانەشی کە تۆمار کراون هۆڕمۆنە زۆر بەر لە کاتی ئافرەت دووگیانە بۆ حاڵتی نۆرماڵ بوون ئەگەر زۆر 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 بێتەوە لەوانەیە چاهینێک بێت indicator ێک بێت نیشانێک بێ بۆی کە ئافرەتەکە کێشەیەکی یانی چۆن بڵێ کۆرپەلە کۆرپەلە نۆرماڵ نییە چۆن نۆرماڵ نییە ناڵێن لە ڕووی نەخۆشیەوە نەخۆشی کۆرپەلە بەڵکو لە ڕێ نەخۆشەکانی وێڵاشەوە لە دیواری مناڵدانی ئافرەتەکە لەوانەیە نۆرماڵ نەبێت بۆ شێوەیە ڕێژەکەی زۆر دروستەکە کە بێتەوەی سەرەتانی مناڵدان و کۆمەڵێشتی دیکە ئەگەر ئەم نەخ بورن ئەگەر ئەم هۆرمۆنە زۆر کەم بێت لە لەشە ئەبێتە هۆی scleroderma scleroderma ینی ئەستوربوونی شانەکان ڕق و ئەستورە بنایی شانەکانی لەشمان ڕق و ئەستورە بێت بۆ نەبینە بەرچای خۆمان پێست کە شانەیەکە ئەگەر ڕق و ئەستور بێت چۆن دەرەکەوێت شانەکانی ناوەوەشمان ئەگەر ڕق و ئەستور بن بە هەمان شێوە دەرەکەون یانی چۆن بڵێ ڕەشە بنەوە و هی نەبن ئەمیش لە ئەنجامی چیەوەیە کە ئێتر ڕیلاکسین دروست نەبوو کە ڕیلاکسین ڕۆڵێکی زۆر گەورە ئەبینێت لە ناهێشتنی fibrosis ا واتە ڕقبوونی شانە و ئەو هینا ڕووبات ئەو حاڵەتەی ڕووبات کە بێتە هۆی نازانم fibrosis بە fibrosis یان چۆن بڵێ fiber ەکان شیە بنەوە کە fiber ەکان شی بنەوە بۆ بنی هەوکردنەوەی شانەکە زامارە و ڕقە بێ شانەکە ئەیش ئەبێتە شانەیەکی مردوو ناڵێت ئەمە ڕووبات بۆ ئەگەر نەبێت لە حاڵتی نەبنەوە scleroderma ڕوودات کە ئەمە حاڵتێکە لەم کاتەیە پێست ڕەش یان چۆن بڵێ شانەکان ڕق و ئەستور و ڕەشە بن وەکو شانەیەکی مردوویان لێ دێتەوە کە ئەمە بۆ دڵ زۆر زۆر خراپە چونکە ڕیلاکسین لەمەیە بۆ پێی کە تا ئێستا چۆن بڵێ لە تاقیکردنەوەکانە دەرکەوتووە ڕیلاکسین ڕۆڵێکی زۆر گەورە بینێ لەوەی کە کاتێکە بەتایبەتی لە دڵە کە خشانەکانی دڵ توش ئەم fibrosis ە بن ڕیلاکسین ڕۆڵێکی زۆر گەورە بینە کە شانەکان چاکەکاتەوەی نەبێت کە ئەگەر تا ئێستا تا ئێستا نەدۆزراوەتەوە و بڵێین چۆن ئەم ڕۆڵە بینێت یاخود چۆن ئەم کارە ئەکات لە ڕێگەی لە ڕێگەی باش ئەم هۆڕمۆنە کارەکاتە سەر ئێرە بەڵام کارەکە سەر چ بەشێکی ئەو خانەکانی دڵ alpha cell ەکانن چی خانەیەکی لەشن چی شوێنێکە بۆیە لێرەیە ئەگەر ئەم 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 function ەی ئەم function ەی ڕیلاکسین تەواو ڕوون بێتەوە و بگەن بە دینێکی دەقیقی سەداسەد بەڵگەی دەخزاتەکە تەواو function ەکەی بەم شێوەیە و هاوکێشەی چۆنێتی ڕوودانی ئەم function ەی ئینکەنەوە. لەوانەیە بگەن بەوەی کە زۆر نەخۆشی وەکو هەم نەخۆشە سەڕەتانیەکان هەم زۆر نەخۆشی دیکەش کە fibrosis زۆر جارە بێتەوەی نەخۆشە سەرەتانیەکان کە شانەکان خانە کە خانەیەک ئەمرێ خانەکان دەست بە دابەشبوونەکەن بۆی بینیکەنەوە بۆ ئەوەی کە جێگەی بگرنەوە بەڵام کە خانەکان زۆتر دابەشبوون دابەشبوون دەبێتەوەی سەرەتان بۆیە لەم کاتێ relaxin ڕۆڵێکی زۆر گەورە بینە کە نایڵێتەوە ڕووبات. چەند هۆڕمۆنێکی دیکە کە ئەمانە وەکو بڵێن پەیوەستم نەکردون بە هیچ ڕژێنێکەوە بگرە چۆن leptin ێستا leptin ێکە کە لەوانەیە کە adipose tissue ەکان دەرێدن بەڵام adipose tissue ەکان ناتوانین بڵێتەوە ئەمە ڕژێنێکە وەکو hypothalamus و وەکو pituitary gland و نازانم pineal gland و ئەمانەش ڕژێنێکە نا adipose tissue ەکان لە زۆربەی شوێنەکانی لەشا هەن و somatostatin somatostatin کە feedback هۆرمۆنە لە زۆربەی زۆری ڕژێنەکانی لەشا دەرەدرێن بۆ نمونە pituitary gland دەریات بۆ نمونە ئەو GI duct ەکە GI gland ەکان دەرێتن gastrointestinal gland ەکان pancreas gland ەکان دەرێت زۆربەی لەش دەریە چونکە ئەمە feedback هۆرمۆنە feedback هۆرمۆن داین چۆن بڵێ ئێستا باسیەکەین feedback هۆرمۆن واتامە ئەگەڕێتەوە لە جیات چۆن هۆرمانەکان ئەگەر لە فلان هۆرمۆن و فلان و فلان هۆرمۆن تاوەکو بەرهەمەکە دروست دەبێت ئەم ڕێک ئەڕات بەرهەمەکە بگرێتەوە feedback ەکەیات بە یەکەم شوێن یا بە دووەم شوێن کە تەواو بەسە ئەم هۆرمۆنە تەواو یعنی چۆن بڵێ ڕێژەی نۆرماڵە لەشە leptin leptin یەکێکە لەو هۆرمۆنانەی یان چۆن بڵێ ئەو هۆرمۆنێکە کە لەلایەن adipose tissue ەکانەوە لەلایەن خانە چەوریەکانەوە دەرەدرێت ناسراوە بە fat control ە بۆ فرمانی سەرەکی ئەم هۆرمۆنە کە وەکو لێرە نووسیمانە ڕاگرتنی کێشی لەشمانە یعنی هۆرمۆنە کێشی لەشمان ڕاگرێت ئەمە ئەگەر ئێمە بە شێوەیەکی نۆرماڵ خواردن بخۆین okay کە ئەگەر ڕێژەی هۆرمۆنە لە لەشا زۆر بێت کارەکە لەسەر ئیشتیهامان ئەم هۆرمۆنە بەو پێ بەو ڕێگەشەوە یانی چۆن بڵێ ئیشتیهامان و هەم زیندە چالاکیشمان میتابۆلیزم بەو بەو لەو ڕێگەیەوە بناوێن ناوە کە کێشی لەش ڕێگە خات کاتێک کە ڕێژەکەی زۆرە leptin یەکسەر چۆن بڵێ ئەو خانانەی کە ئەم کاری لەسەرەکەن ئەکەونە hypothalamus ەوە ینی ئەم هۆرمۆنەکە کار لە hypothalamus ەکە بە خانەکانی receptor ەکانی خانەی hypothalamus ەوە ئەنووسێت یەکەم ئەبێتە هۆی دەردانی و هۆرمۆنانەی کە هینیان لە ئیشتیایە هەیە وەکو کە ڕۆڵی گرنگیان لە ئیشتیایە وەکو cytokinin و هۆرمۆنەکانی دیکەی کە پەیوەندیان بە ئیشتیاوە هەیە یەکسەر لەم کاتەیە کە ئیشتیها واتە کەسەکە هەستی بە تێربوون کردو چۆن بڵێ leptin زۆر بوو لە چاو کەسەکە هەست بە تێریەکات ئێستا کە هەست تاواو کرد هەستی کە تێر ئەو کاتە میتابۆلیزمی لەش زیاترە بێت و خێراترە بێت میتابۆلیزم لەش هەموو کاتێ ڕۆیە بەڵام ئەم کاتە زیاتر و خێراترە بێت چونکە ئێعادە تەواو یعنی خۆراکی پێویست لە لەشا هەیە زیاتر و خێراترە بێت زیاتر و خێراترە بێت کەمەش واکە ئەو خواردنە دروستمان کردو یەکسەر بیکەین بە وزە و بەکاری بێنین و لەبەرەوەی زۆری ئەم هۆرمۆنە چییە ئەم هۆرمۆنە ئەم هۆرمۆنە عادەتەن لە کەسە قەڵەوەکانە دایم زۆر بۆیە تو جاروە زۆر جار زۆر جار بیستومان هەڵین کەسێکی قەڵەو زیاتر بەرگەی برسێتی ئەگرێ وەک لە کەسێکی مەگەر هەندێک حاڵتی کە هەن بەڵام ئەو نەخۆشی نانۆرم نازانم abnormality ئەوانەی کە لە کەسەکانە هەیە ئەوە جیاوازە بەڵام کەسێکی قەڵەو کە چۆن بڵێ بەهۆی نەخۆشیەوە قەڵەوی نەبووە وا قەڵەو نەبووە بەڵکو بە وانەی خواردنەوە نازانم ڕێژەی زۆری چەوری لە لەشیایەتی ئەمانە زیاتر بەرگەی برسێتی ئەگرن بۆ ئەوەی کە بۆ چونکە ئەمانە چەوریان زۆرە leptin ش لایەن چەوری خانەکانەوە دروست ئەبێت کە لایەن چەوری خانەکانەوە دروست بوو ئیشتیها نامێنێت بۆیە دایم ئەم کەسانە هەستەکەن یان چۆن بڵێ دایم تێر بن و هین بن بەڵام یەک شتی دیکە هەیە لێرەیە. ئەویش ئەو کەسانن کە leptin resistance ن. leptin resistance یانی چی؟ واتە ئەم کەسانە لێپتینێکی زۆر دروستەکەن بەڵام ئەم لێپتینە بێسوودە ناتوانێت ئیشی خۆی بکات. ئەم کەسانە resistance ن بەرامبەر لێپتین، ئەمەش هەر زۆربەی زۆر جار لە کەسە قەڵەوەکانە ڕۆیان. لێرە leptin resistance ڕێک وەکو insulin resistance ەکان وان. insulin resistance ەکان وەکو باسمان کرد لە نەخۆشی شەکرەیە جۆری یەکە جۆری یەکە وابزانم کە insulin resistance ئینزۆلین دروستەکە کەسەکە بەڵام ئینزۆلینەکە ناتوانێت شەکر گلوکۆز بگوازێتەوە بۆ خانەکان ئیتر بە بۆنەی ئەوەی کە خانەکە ناناسێتەوە receptor ەکانی گۆڕاوناچی لێرە شار هەمان شتە لەپتین ناتوانێت بنووسێ بە خانەکانی hypothalamus ەوە چونکە receptor ەکانی ناناسێتەوە یاخود receptor ەکانی گۆڕاون لەپتینەکەمان چۆن بڵێ هین بووە لە نۆرماڵ نەماوە شێوەیەکی abnormal ی وەرگرتووە بۆیە لەم کەسانەیە کە resistance ن ئیشتیهانی دایم ئەخۆن لەوانەیە زۆر زۆر قەڵەویش بن زۆر زۆر قەڵەویش بن یعنی قەڵەوێکی زۆر زۆر لە ڕادە بەدەر ئەگەر کەم بێت ئەم هۆرمۆنە یا هەر نەبێت ئەو کوتمان سەریکە کەمی ئەم هۆرمۆنە ڕێک هەمان نیشانەکانی leptin resistance ن چونکە لە leptin resistance یش ئەو وەکوە لێپتین نەبێت واتە تۆ وەکوە تۆ بچیتە وڵاتێکی ئەوروپیەوە یاخود نەک وڵاتێکی ئەوروپی ئەو ئێمە بڕۆینە وڵاتێکەوە کە بە جۆرە دراوی جۆری A ئیشەکەن بەڵام لەم وڵاتە هیچ شوێنێکیش نییە دراو بگۆڕێتەوە ئێمەش جۆرە دراوی B و C مان بێ ئێوە کوای پارەمان بەڵێ لای خۆمان لەوانەیە یەک ملیۆن دۆلار یەک ملیۆن دۆر لە دراوی B یەک ملیۆنمان پێ بێت ئێ بەڵام کە نەتوانین بیکەین بە دراوی A کە نەتوانین شتێکی پێ بکڕین کەواتە ئێمە پارەمان پێ نییە کەواتە ئێمە پارەمان پێ نییە leptin resistance ەکان جا لێپتینێکی زۆر پێ بەڵام ئیش ناکە بۆیە لە کاتی نەبوونی لێپتینیشە هەرەمان شتە یعنی resistance نین لێرەیە resistance نین لێرەیە بەڵام دروستی ناکا لەشی کامیش لێرە ئیشتیها دایم ئیشتیهای هەیە یان چۆن بڵێ دایم برسیە ئەم کەسە قەت تێر نابێ ئەبێتەوە ئەوەی کەسەکە یان چۆن بڵێ قەڵەوێکی قورس زۆر جار لە مناڵەکان زۆر جار ئەمە لە مناڵە ڕووەیە زۆر زۆر جار بە تایبەتی ئەم هەنێ جارە بینین مناڵ هەیە لە تەمەنی پێ ساڵی یاخود شەش ساڵی یعنی قڵەوێکی زۆر نائاسایی قەڵەوە یەکێکی تر لەوانەش ئەگەر لێپتین نەبێت لەشمانە چونکە وەکو وتمان لێپتین میتابۆلیزمی لەش خێراکات میتابۆلیزمی لەش خێراکات ئەگەر کێشەمان لە میتابۆلیزم با هەبێ ئێمە کێشەمان لە زۆر شتی دیکە هەیە لە زۆربەی زۆری هۆرمۆنەکانی دیکە هەمانە لە ئەگەر چونکە هۆرمۆنەکانی دیکەش دایم زۆربەی زۆری هۆرمۆنەکان ئەبێ بگۆڕێن بۆ شتێک ئینجا ئەتوان کارەکەیان بکەن یعنی ئەم هۆرمۆنە خۆی بە تەنیا ئیش ناکات لەگەڵ مادەیەکی کیا ئیشەکرد لەگەڵ سەلفەرێکا لەگەڵ یۆداینێکا لەگەڵ فۆسفەیتێکا لەگەڵ کالسیۆمێکا لەگەڵ یەکێک لەمانەیە گرێ ئینجا ئیشەکەیەکات ئەم میتابۆلیزمانە ڕوو نایە ئەگەر ئەم میتابۆلیزمە زۆر خاوە بنەوە ئەگەر ئێمە لەپتی نەبێت لە لەشمانە چونکە یارمەتێکی زۆری ئیمانێت بۆیە کارەکاتە سەرەوەی کە immune system ی ئەمە لاواز بێت میتابۆلیزم نەبی immune system لاوازە بێ کارەکاتە سەر ئەوەی لە مناڵانە بە تایبەتی درەنگ باڵغ بن چونکە زۆرترین زۆری ڕێژەی میتابۆلیزمیان پێویستە بە تایبەتی پێش باڵغ بن زۆرترین زۆر زۆرترین ڕێژەی میتابۆلیزم لەم کاتەیە ڕوات یان واتە ئەو باردۆخانی لە کاتی باڵغبوونە ڕوەیەن ئەو ئیشەی خانەکانێکن لەوانەیە بە چوار بەرامبەر و بۆ پێنج بەرامبەر ئەو ئیشە بێت کە لە کەسێکی نۆرماڵایکن بۆیە نەقزی لەپتین ئەو کێشانە دروستەکات somatostatin feedback hormone هۆرمۆنێکە لەلایەن زۆربەی زۆری ڕژێنەکانی لەشەوە دروست دەکرێت وەکو feedback ێک بۆ وەستاندنی ئەو هۆرمۆنەی کە ڕێژەکەی گەشتووە بە ڕێژەی نۆر بە ڕێژەکەی گەشتووە بەو ڕادەی کە نۆرماڵە بۆ لەشی ئێمە نەزیاد نەکەم کەواتە ئەم هۆرمۆنەیش سەرەکی ئەوەیە کە ڕێگری ئەکات لە ڕژانی هۆرمۆنەکان ڕێگری ڕژانی هۆرمۆنەکان ئەکات. لەلایەن زۆربەی زۆری ڕژێنەکانی لەشەوە دروست دەبێت هەر لە hypothalamus ەوە تاوەکو adrenal gland وە تاوەکو thyroid و لە زۆربەی زۆریانە دروست دەبێت. feedback هۆرمۆنە بۆچی لێرە کە تۆ بۆ نمونە کە ئەمە چینە شوێنێکەوە کە ئەچنە قاوەخانەی شۆ قاوەی خۆن و feedback ێک کێتە بەردەستمان ڕێکی feedback قاوەخانە و پێچۆنە چەندێتی نازان چی و چیمانە یعنی تۆ هینەکە نێریتەوە بۆ چۆن بڵێ دینێکی خۆت هەستی خۆتە نێریتەوە بۆ ئەو شوێنێک کە تایەویت لێرەشە ئەمیش ئەینێرێتەوە بۆ gland ەی کە ئەو ڕژێنەی کە هۆرمۆنەکە ڕژێنێت بۆ ئەوەی بیوەستێنێت. ئەمە feedback انی وەڵام دەرەوەیە. چۆنیش ئەکات؟ بۆ نمونە ئەمە بێن باسی نمونەیە بکەین. بۆ نمونە hypothalamus دەسەکە بە دروستکردنی corticotropin releasing hormone. corticotropin releasing hormone ئەڕات بۆ pituitary gland. لە pituitary gland ەوە چیەکات؟ ئەبێتە هۆی ئەوەی کە pituitary gland adrenocorticotropic hormone دروست کات دەرکات. adrenocorticotropic hormone کە دەردرا کارەکە لەسەر adrenal gland. بۆچی؟ بۆ ئەوەی کۆرتیزۆڵ و aldosterone و کۆمەڵە هۆرمۆنی هۆرمۆنی دیکە هەیە کە لە adrenal gland دروست بێت دەریات. باشە بۆ نمونە کە لە کاتێ ڕێژەی aldosterone کەمە لە لەشە aldosterone دروست ئەبێت دروست ئەبێت دروست ئەبێت تاوەکو ڕێژەکەی گاتە یان کۆرتیزۆڵ تاوەکو ڕێژەکەی گاتە normal ڕێژەکەی گەشتۆتە normal یەکسەر لێرەیە adrenal gland somatostatin دروست دەکات somatostatin somatostatin بە دوو شێوە کارەکات یا ئەوەیە کارەکەنە سەر pituitary gland واکا لە pituitary gland ەوە تەواوی تر adrenocorticotropic hormone دروست نەبێت بۆ ئەوەی تر کار ناکات سەر adrenal gland و کۆرتیزۆڵ دروست کات یاخود ڕاستەوخۆ ئەڕوا بۆ hypothalamus لە hypothalamus وا ئەکا corticotropin releasing hormone دروست نەبێت بۆ ئەوەی کار ناکات سەر pituitary gland ئەگەر ئەمەش کە کاری ناکات سەر pituitary gland ئەو کاتە adrenocorticotropic hormone دروست نابێت ئەو کاتەش ڕێژەی تر کۆرتیزۆڵ دروست نابێت aldosterone دروست نابێت تەواو بۆ ڕێژەکە گەشتووە بە حاڵی نۆرماڵ واتە بە دوو کارەکەن یا کارەکەنە سەر hypothalamus کاتر بنکەی سەرەکی ڕژانی هۆرمۆنەکانە یاخود pituitary gland کە ئیتر چۆن بڵێ لەوە ئەو هۆرمۆنی تێکا دەرەکا بۆی هۆرمۆنەکانی لەش دەربدرێن ئەگەر ڕێژەکەی زۆر بێت لە لەشا ئەم هۆرمۆنە ئەگەر ڕێژەکەی زۆر بێت لە لەشا زۆر زۆر کێشەیە چونکە ئەم هۆرمۆنە وەکو وتمان feedback hormone ئەگەر ڕۆژەک ڕێژەکەی زۆر بێت لە لەشا بە hypothalamus تەواوی تر هۆرمۆنەکانی دیکە دروست نابن ئەو کاتە ئێمە کێشەمان هەیە لە هەموو هۆرمۆنەکانە واتە endocrine system ئێمە تەواو تەفنیشە بێت چونکە تر هۆرمۆن دروست ناکات کە ئەمەش زۆر زۆر بەدەگمەن ڕووەیە زۆر زۆر بەڵام کە ڕووشیانی تەواوی ئێمە یەک هیچ هۆرمۆنێکمان نییە ینی هەمانە بڵێن نیمانە بەڵام بەڕێژەیەکی ئەوەنە کەم کەیتر بڵێ نییە ئەگەر ڕێژەکەش ئەگەر کەمیش بێ لە لەشا هەر زەرەرە چونکە ئەگەر نەبوو لە لەشا کاتە هۆرمۆنەکە هەر دروستە بێ هەر دروستە بۆ نمونە ئەگەر بینە سەرین بۆ نمونە ئەگەر بینە سەر سترێس ئەگەر باشە ئەگەر somatostatin نەبێت کۆرتیزۆڵ هەر دروست بێت هەر دروستە بێت هەر دروستە بێت کەسێکیش نییە بڵێت بە hypothalamus ئەرەکەکەی تر تاوا corticotropin دروست مەکە کۆرتیزۆڵ دنیا لە لەشایە یان بە pituitary gland بڵێ کاک adrenocorticotropic دروست مەکە دنیایە لە لەشایە کە کەسە بۆمان هەر دروستەکەن هەر دروستەکەن هەر دروستەکەن کە هەر دروست بوو هەمیش کێشەیە کە زۆربەی زۆری یعنی چۆن بڵێ ئەبێتە هۆی زۆر زۆر نەخۆشی کە تۆ وەرە هۆڕمۆنی ئەگەر زیاد بێ باسمانە کرێ بێتە هۆی دووسێ نەخۆشی گۆرە ئەگەر هەمویان زۆر بنە بێتە چەند نەخۆشی ینی ڕێژەکەی زۆر دەگمەنە نەما ئەگەر زۆر بێت یا ئەگەر زۆر زۆر ینی چۆن بڵێ هەر نەبێت زۆر زۆر کەم بێت لەشە زۆر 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 بێت بەڵام کێشەی چۆن بڵێ دەگمەنە بەڵام کێشەکانیان زۆر زۆرە وە شتێکی کەش ئەگەر ئەم هۆرمۆنە وتمان لایەن زۆربەی لەشەوە دروست بێت ئەی چییە بی ئەگەر ڕژێنێک زۆر زۆر لەم هۆرمۆنە دروست کات کاتێکە شتێ بڵێن کاتێکە adrenal gland somatostatin دروست دەکات کار ناکاتە سەر کار ناکاتە سەر ئەوەی کە ڕژانی هۆرمۆنەکانی gastrointestinal gland یاخود gland ەکان یاخود ئەو ڕیخ و گەدە و ڕیخۆڵە کۆئەندامی هەرس کار ناکات سەر ڕژان ڕژانیان ڕژانی و هۆرمانی دیکە بۆ چونکە ئەم لە تەریقی خۆیەوە ئیشەکە. کارەکە سەر ئەو شوێنەی لەش ئەو خانەی بۆ نمونە ئەو خانەی کە ئەو هۆرمۆنە دروستکە کە بەرپرسە بێ لە دەرد لە ڕژانی کۆرتیزۆڵ نەک ئەو هۆرمۆنی کە بەرپرسە بێ لە ڕژانی گرێلین و سێکرێتین و نازانم سایتۆکینین و ئەمانە باشە بۆیە کاتێک کە سۆماتۆستاتین لە ئەمانە ڕووە ئەمانە ناڵێن زۆر دەگمەنە زۆر دەگمەن نییە حاڵەت هەیە حاڵەتی باشیش هەیە کە بەم بەمانە بووە بۆ نەم کەسە لە ئەدریناڵ گلاند یا سۆماتۆساتین زۆر دروست بوو کارەکاتە هۆرمۆنەکانی ئەدریناڵ گلاند کەم بوو یان نەبوو یان سۆماتۆستاتین نەبوو کارەکاتە سەری بەو شێوەیە.